لەگەڵ تێکچوونی بارودۆخی شارەکانی ناوەڕاستی عراق و دەست بەسەرداگرتنی شاری موسڵ لەلایەن گروپە چەکدارەکانی دەوڵەتی ئیسلامی لە عراق و شام بەڕای شارەزایان هەرێمی کوردستان ڕووبەڕووی چەندی قەیران بۆتەوە بە تایبەتی سوتەمەنی و لە ئێستاشدا نرخی کری خانوو لە زۆرینەی شارەکانی هەرێم برز بۆتەوە. شاری هەولێریش بەو پێی ژمارەیەکی زۆری ئاواری عەرەبی تێدا نیشتەجێ بووە. لە ئێستادا کری خانوو بە ڕێژەیەکی بەرچاو برز بۆتەوە، ئەمەش هاوڵاتیانی نیگەران کردووە. تاثیرێکی کرد لەسەر فەقیرەکەی ناوخۆمان، یعنی فەقیرێکی ناوخۆمان کەبرا معاشی 500 تا 600 تا دوێنێ عائلەکی هینا دەرێ، ژنەکەی چوو بۆ ماری بابی، بەخۆش چوو بۆ ماری بابی 250 کری بوو کە ئەوە کمترین کرێیە، بەخۆش 500ی وەردەگری 250ی بەچ بدا. یعنی ئەو هاتنی ئەو عالەمە لۆ ئێرە تاثیری لەسەر فەقیرەکەی خۆمان کردیە. لە ساڵی 2008 پەرلەمانی کوردستان بەرگەی ژمارەنووی یاسای 86 ساڵ 1979 عراقی ڕاگرت کە باس لەوە دەکات کرێچی دەتوانێت تانە لە کری خانووەکە بدات و سکاڵا تۆمار بکات لە ئەگەری زۆری کری خانووەکە. بەڵام ساڵی پار پەرلەمانی کوردستان کارکردنی بە یاساکە دەست پێکردەوە. بەپێی یاساکەیش هەر خانوویەک دەبێت بڕی کرێکەی بەپێی شوێنی جوگرافیا و بڕی تێچوونی خانووەکە بێت. وڵای نرخەکان پێشترێ، یعنی خانەکی 100 مەتریت بە مدیر نوێ بە 400 دلار 450 دلار یەک دوز ئێستا بە شەش وەرەقانی مان بکرێدا، یعنی تەقریبا 200 دلار یاتە سەری. وڵای گران بووە نیشە هەر خانینی ئێستا مە چەند جارە دایم دوو خانی سێ خانی مان دەکەم، ئێستا خانی نییە بەکرێ بدەین نیتمان. هاوکات بەپێی یاساکە هەر خاوەن ماڵیەکە خانوو یا بینا بەکرێ بدات دەبێت لە سەدانەوە باز بە حکومەت بدات. بەم زۆرەیش لە ئەگەری گرانبوونی کری خانوو سوودی یەکەم بەر حکومەت دەکەوێت دواتر خاوەن ماڵ. بەرپرسانی حکومەتیش دەڵێن ئەگەر کار بە یاسای ساڵی 1979 بکرێت خاوەن ماڵ ناتوانێت نرخەکە بەو جۆرە بەرز بکاتەوە. کار بکرێت بە یاسای ژمارە 87 ساڵی 1979، واتە لێرە خاوەن خانوو و کرێچی هەردووچیان دەتوانن تەعنە لەو کرێی بدەن کە بۆیان دانراوە. هەر بەڕێزەکیان، هەر کرێچیەکیان، هەر خاوەن خانووەک تەعنەی هەبی یان بێ سەردانی بەڕێوەبەرایەتیەکانمان بکاتن لۆ ئەوەی کە کرێیەکەی خرێیەکی غێرواقیعیە، نادروستە یان گەلێک زۆرە، دەتوانی بێتن کەشفی بباتن بەپێی ئەو کەشفی ئەو تەخمینەی کە دەکرێت و کرێیەکی گوزاویان لۆ دیاری بکەین. هاوکات لەگەڵ هاتنی گروپە چەکدارەکانی داعش بۆ شاری موسڵ و کۆنتڕۆڵکردنی ئەو شارە و هاتنی هاوڵاتێکی زۆری ئەو شارە بۆ هەولێر، نرخی پێداویستیەکانی ڕۆژانەی هاوڵاتیان برز بووە. قەیرانی سوتەمەنی و لە ئێستاشدا گرانی نرخی بەکرێدانی خانوو ڕووی لە شارەکە کردووە. هێرشقادر NRT هەولێر.